ژنم مردم منداڵشم لە کل ماڵی باپیریانن لە مێژە مەسەلەن لەکنی یەک نەماوین. ئێرە خانووە داڕووخا و تێکشکاوەکانی گەڕەچخانەقایە جا لەنێ ئەم خانوانەدا کەسێکەیە ماوەی چەند ساڵێکە لە نوێچێک لە خانۆکاندا دەژیت لەگەڵم بن دەچینە لای بزانین ماوەی چەند دەبێت و چۆنی لێرە ژیان دەکات کە ئاوا وێران بووە وەرن. لێرە وا دیارە تەلەڤیزۆنیشی بەستاوە. سلام علیکم کاک مراد کوی سیحەت کووە ماندی نەبی چاچی دانیشە با دوو قسام بکەین دانیشە ئەمەشتەمشە تۆ پانێژ دەکەی کوی سیحەت کووە چاچی دەنگ و باست چاوت ماچەکەم باشی لە مێژە لێرە دەژی مام وڵی تقریبا 5 ساڵ بی 5 ساڵ بەڵێ زەحمەت نییە لێرە ژیان وڵی زا مەسەلەن ئەگەر کاری خودای ئەگەر دەگاتن جگایەکی لە دنیا مەسەلەن لێ تێک دەچی عیبی نییە بوو من عیبی نییە ناوەڵە باش ئێستا زۆر گەرمایە ئێرە ئەو خانووی تێکشکاوە لە نائیلاجیان باشترە خۆشە باشە عەشەرات توشتی لێ نییە وڵی جا مەسەلەن ناوەڵە هێندێ لێ نییە باشە دەبینم لێرا و خانیانە هەموو تێک چوونە بەڵام بەکە هاتین شوێنپێیەکان هەموو بە کەرپوچ داناوە بوو بۆ خۆت لێی وڵی جاجیەکە مەسەلەن پیسا کەلاوەیە پیاوەگە لە جگایەکی مایەوە حیوانەگە لە جێشی مایە بۆ شەوەیەکی جێ خۆ خۆش دەکات جەخاوینی دەکاتەوە خاوێنی ڕادێکدێتن لەبەر قەراونی خۆی پشێرت خایان کردێتەوە بڵێ باشە کاک مراد ناترسی شەوان لێرە و خانوانە سامێکی تایبەتیان هەیە وڵی ناو شارە خۆشە مەسەلەن لە جگایەکی مەسەلەن خراپ نییە خراپ نییە ئەو کارەبا شتە لە کوێ ڕادشاوە ئەو کارەبا بە پرسی جیرانە لەناو بازاڕی خەتەکەم وەرگرت کارەبا هەبێرە مەسەلەن بۆ شەوانەوە بۆ زستان و هاوینێ زستان و هاوین لێرە دەبی بڵێ مەترسی داڕووخانی نییە و خانوانە ناوەڵە باشە خراپ نییە باشە بڵێ باشە لێرە خواردن وشت چۆن دەخۆی چۆن ئامە جێ خواردنی هەیە لە تەکیان و لە مزگەوتان جێ خواردنی هەندێک خواردنیش هەیە دێنمەوە دێنەوەێرە دێنمەوە بڵێ باشە ئەو سەلاجە شتە کار دەکات بەڵێ کارە دەکات ئەو سەلاجێ مەسەلەن باشە خراپ نییە بۆ ئاوی سارد و هەندێک خواردن هەیە تێک دەچی ڕادێکم دنایدا باشە بەنیازی تاکەی ئەوە لێرە بژی لە کەس و کارت کاک مراد دەگەڵ عمری دنیا زۆر قەراونێکی کەرامەتی نییە نادانە مەسەلەن دەگەڵ عمری دنیا زۆرۆین بە تەواوی دەزانین بە تەواوی دەزانین کە مەسەلەن وەزەکە ئاوانە دەگەڵی دەڕۆین هەتا خوددا هەلوسارێکی دێنێ باش کە سوکارت نییە کاک مراد خێزانت خوشک و برات بە خودای جا کە سوکار هەبوو کە سوکارەکە یا لە دنیا نامێنن دەمرن یانیش پەر دەبن ئەگە پەرد بوون ینی وا پەر دەبیتن چا نابیتەوە جا بەتەنێ دەمێنیەوە ئەگە بەتەنێ ژمایەوە دەچێت تعریفەکانی دەستوری خودای کورد چیش دەکەی کاک مراد بە خودای زامنی شتم پێ ناکرێت سەقەتی زاکرێمە لە سایخانە شتیوە خێرشتم پێ دەکەن خەڵ خێرشت پێ دەکەن بڵێ هیچ کاری ناکەی ناوەڵە هیچ کارێکم پێ ناکرێت تەمەنت چەندە کاک مراد بە خودای تەمەنم 50 ساڵ دەبی 50 ساڵ زیاترم کەمتر نیمە لێرە ڕۆژانە چی دەکەی مادەم کار ناکەی بزانم ڕۆژانە لێرە نێو خانوەدا مەسەلەن ئەگە ماندوو ناڕەحەت بم دێمەوە ماڵێ ئەگەر دەسمە سایخانە و دەسمە ناو بازاڕ شتی هەندێک دمێنمەوە و دێمەوە ماڵێ باشە لێرە و تەلەڤیزۆن شتە چاک کردووە وەڵی جاوە فکرەکات کوتی مەسەلەن لێرە دمێنیەوە کارەبای کتێبی لەگەڵ تەلەڤیزۆن لەگەڵ وانێکی مەشغوڵبی بێ خۆت بێ خۆت باشە کاک مراد لایەنە ئەمنیەکان لێرە کێشە دروست ناکەم بۆ دیان ڕێگە پێدراوە خودای زارە مەسەلەن لایەنە ئەمنیەکان شوتە و ئاسایشن هاتوونی لێرە دەمناسن دەزان مەسەلەن دەمناسن دەزان مەسەلەن بێ زۆرێمە تاریفیان داواتێکتوانە قەیدی نییە بە خۆت خەڵکی لێرە کاک مراد بە خودای باس ئەمە هەر باس ئێرە بووینە چوین لە ئێران ژیانی و هاتینەوە کە سوکارت لە هەولێرن بە خودای زاکە سوکارم نەماوە لە مێژە نایانزانم 20 ساڵ بێ ئاگات لیان نییە ئاگەم لایەن نییە ئەی خێزان و منداڵ هەندێکیان مردوونە وەڵا هەندێک مردوون و هەندێکیش مۆجودن دیارن لە 20 ساڵێک دەبێت دیارنە ژنت هێناوە کاک مراد وەڵا ژن هێناوە سێ منداڵیشم هەبوو تقریبا لە مێژ لە 15 ساڵ دەبی نەمان نەماوە ناوەڵە نەمان
ئەی منداڵەکان ئەگەر لە کەسیان ژنم مرد و منداڵشم لە کل ماڵی باپیریانن لە مێژە مەسەلەن لە کنیەک نەماوین باش کاک مراد ژیانکردن لێرە تا چەند بەخدای مەسەلەن تەندروستە بەخدای زا مەسەلەن بیدایەتەکانی ناخۆش بەس ئێستا بڕێ خۆشە بەڕحەتم ئێستا منەوە چەند دقەیەکە لێرەم هەموو لەشم بۆتە ئارەکە کاک مراد بەخدای زا مەسەلەن بۆ گەرما و سەرمای تەحملی خولادی نییە بۆ گەرما و سەرمای تەحملی خولین تەحملی خۆیە باشە شەوان خەڵک ئیزعاجت ناکە یان خەڵکی نەناسییا نایەت ئێرە لە بازاری نێزیکە و لە ناو عالەمێ نێزیکە خۆشە خەڵکەکەش دەمناسیە دەزان مەسەلەن تەواونی خراونەکەی زاکرەی زعیفە مەسەلەن دەوروبەر و ژیان باشە خراب نینە ڕێژمی دەگرن خراب نینە دوکاندارەکان لەگەڵ چۆن بەڵێ دەوروبەر باشە خراب نینە باش